الحمد لله رب العالمين، وصلوات الله وسلامه وبركاته على جميع الأنبياء والمرسلين، خصوصا سيدهم وإمامهم، قائد المجاهدين، وإمام المتقين محمد وآله أجمعين، من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. مسلڵمانانی بەڕێز خۆشەویست خوشکان برایان ئەسلام و ععلیکم ڕحمت الله ئەم ئاللقەیەمان ئاللقەی بیستەکەمە لە بابەتی چاوب خۆدا جێڕانەوە لەم ئاللقەی بیستەکە مەدا لە بوارێکی دیکەدا بە پێویستی دەزانم کە چاو بە خۆمان دابجێڕان و ئەویش بواری هەڵسوووکەوت و مامەڵە لەگەڵ باب دایک و حوسەر و منداڵ و خزمان و نزیکاندا ئێمە وەک موسڵمانان چ لەم هەرێمی کوردستان و فراەنتر لە هەرێمی کوردستانانیش وە چه وەکو موسڵمانانی کوردزمان چه موسڵمانانی دیکە لە ئەنجامی دوورکەوتنەوەمان لە قورآان و سنتت چ بە باش لێت یێگەیشتتنیان بە پێگەیشتنیان لە ئەنجامی ئەوەدا کەم و کوڕی و کچوو کاڵی بگرە جاری وای لادان و تاوانیش لە هەس و کەوتماندا پەیدا بووە یەکێک لەو بواررانەی کە پێویستە هەموو لایەکمان تێیدا چاو بە خۆماندا بێڕینەوە هەڵە سە بکەین لە خۆمان و ڕامێنین بریتێ لە بواری هەلس و کەوتکردن لەگەڵ بابوو دایک دوایی هاوسەر و ژن و منداڵ هەروەها خزمان هەروەها نزیکان و دەروو دراوسێ و بەتادوایی موسڵمان پێغەمبەری خاتمم سە الله و عليه و عالی ووسلم وای پێناسا کردوە بە گشتی المسلم من سلم المسلمون من لسانه ويده مسلمان كسيك مسلمان لدى زمان سلامة من الله مسلمان بقشتي هروها صلى الله عليه وسلم وايبه ناسا کردوا المؤمن من أمينه الناس على دمائه وأموالهم بروادار كسيك خلق با أمين دارو جيد خواني دابنين لسر خوێنیان وە لەسەر ماڵ و سامانەکانیان ئەمە بەفراوانی بەڵام هەتا بازنەکە تەسەکتر بێ بە تاکیت مافەکان زیاترن. باب دایک خواصبح وبحان ووتالە لە چەندان شوێنی قورئاندا بەەری کەمەوە لە حەوت شوێندا ئەوی بێتەوە یادم چاکەکردن لەگەڵ باب و دایکی لە دوای بەندەتی کردنن بۆ خۆی باس کردووە بۆ وێنە کە دەفەروێ وقضى ربك ألا تعبد إلا إياه وبالوالدين إحسانا فالردقار برياري داوكا جيغا لو نبرستن بمعناي فراوان وتيرو تيرو تسلي پرستن كا او كشيو او پاري خوشوستنو او پاري بگورو برزگرتنو او پاري بپاق گرتنو او پاري بستنو او سامو هيبت ليكردن کردن دا زجلة بروارجار نبرستن وبالوالدين إحسانه وبرياد شدا وك لقل بابو دايك تان دا شاكا كاربن هروها أمل سورة العنكبود داهاتو ولا سورة أحقاف داهاتو ولا سورة اللقمان داهاتو ولا شنان ديكاج داهاتو شاكل لقل دايكو باب آه هروها لسورة أنعام دا شاكل لقل بابو دايك آه واتا بەو شێوەیەەکە ئەوان دڵیان پێخۆش دەبێوە بۆ ئەوان جی سوود و کاڵکە بەو شێوە ئەمەڵان لەگەڵ نابکەین ئەمە لە قآاندا زۆر هاتووە لە فەرمایشتەکانی پێغمبەری خاتەمیشدا صله و عليه وعالی ووسلمم دیسان ئەوویش دیارە پێغمبەریش س الله و عليهلی و وسلم هەر بە بە سەرمەشقگررتنی قورآن فرماایشتی خواوە بەئهام ورگرتن لفرمایش تی خوا اوش دسان چاکل اگل بابو لدواء ايمان إيمان ایمان بخوا باس کردوا بوین اللہ فرمایش تی داکل سئل رسول الله صلى الله عليه وسلم أي الأعمال أفضل قال إيمان بالله ورسوله قال ثم قال بر الوالدين للرواية دي كذا هاتوا أي الأعمال أفضل قال إيمان بالله ورسوله قال ثم قال الصلاة على وقتها قال ثم قال بر الوالدين بر واتت شاكا كاري شاكا كاري لقل بعبو دايك صلى الله عليه وسلم إيمان بخوا لرواتك دا سر باسي شاكا لقل بعبو دايك دا لرواتي كده باسي نواج لكاتي خوي لدوي إيمان بخوا ودوي إي شاكا لقل بعبو دايك حواتە بە هەموو لایک بزانین بە بیاوی ئەوە کە ئێمە خوا دەپەرستین و موسڵمانین وە سرگرممین بەتەاعی خواوە ئەوە نابێتەوە بیان و پاساوی ئەوەی چکە لەگەڵ بابوو ودایکدا وەفاداربوون پێیان وە چاکەکاربوون لەگەڵیانوە خزمبتکردیان فرەرامۆش بکەین. چونکە خوای پگا لە سوڕەتی لوقماندا، باز أجر که اگر بابو بون تنه ل بی برواید <متحدث> بخشه آن بلام و خودی دبیل قلیان داد شک وصاحبهما صاحب فی معروفه و این ان تشرک بما ليس لك به علم فلا تطعهما بلام وصاحبهما صاحب هما فی دنیا معروفه <متحدث> اگر بابو دایکت هولی آن لقل زورش شتک بومن هاو باش که پینی و بقسان مكة لو دا بلام با بل دنيا يبا شاكا هاولا يتيام ما مالا يعني لقال دابكا سورة العنكبوت اجدا بها او دوبارة بوتوا آه هندي كز دابينين كا رنگ جاری واه ملائک بی جاری واه بيه یک بيه بتمن تمن بيه و تربیج بيه بی کس یک حساب خەم لە موسڵمانان لە کۆمەڵگاکەی دەخوا بەڵام توماشە دەکەی لەێوولەوە مافی بابی ئەمە مافی دایکی زایە کردووە. ئەو دینەی کە تو خەمی لێدەخۆی لە دوای خواپەرستی فەرمانت پێ دەکە لەگەڵ باببووداکە چاک ببی. کەەوەتە نابێ بە بیایانوی خزمەتکردنی ئیسلام یا بانگە وازکردن یا درس بە خەڵک گوتن یا خەڵک شارە زاکردن یا برگریکردن لە ئیسلام، وە سەر گەرمبوون بە کاروباری دینداریەوە مافی بابوددا کرد پێژوێ بخیەوە ئیما لیان بکەی. تەنیا لە حاڵێکدا بۆت هەیە بە قسەی بابودایکردەکەی ئەگەر فەرمانت پێ بکەن داوات لێ بکەن سەر پێچی لە فەرمانی خوابکەی ئەو کاتە لاوتەعەلی مەخلووقینفی مەعوێت خاالق لە شتێکدا کە سەر پێچی بەدیهێنەر بێ بە قسەی بەدیهێنرا و ناکرێ هەر کەسێک بێ بابدایک بێهر کەسی بچی. ئەمە خۆ پەرستین بابوودایک پەرست نین. بەڵام جگە لە و بوارە لە هیچ تێکی دیکەدا مادام ناشەڕینەبێ نابێت لە قی باببوودایککە دەسیی و دڵلان بێشێنی ئەو بەنس باببوودایک بەنسبت هاوسەر و خێزانانیش جا هاوسەر چ بەنسەت مێردەوە ژنەکەی بێت چ بەنس ژنەوە مردەکەی بێ حەقی هاوسەر لەسەر حوسەر زۆر زۆرە خی پەرگار لە وێت شواندنی ژنو مێرد بۆ یەکدی کە بەچی دەچن دە فەرمە هون لە لیبااسون لەکوم و ئەتم لیباسون لەهۆن ژنەکانتان بۆ ئێوە پۆشاکن ئەی مێردەکان و ئێ وەش ئەی پیاوەکان بۆ ژنەکانتان پۆشاکن پۆشق چڕۆڵێک دەجێڕێ بەتەخیت مرۆڤ پێشەممو شتێک ئای وعاریدا دەپۆشێ دوایی لە سەرما وگەەرمادەی پارێزێ دوایی جوانی دەکا وای لێ دەکا بچێت تنیێو خەڵک کەواتە دەبێ ژن و مێرد بۆ یەدی ئاوابن دەبێت هەم ئای پۆشی یەدی بن هەم وابن کە یەکدی گەرم بکەنەوە و بە خەڵکی یەکدی وێن ووهم یەکدی جوانن لە بەر چاوی خەڵک. هەروەها لە دوای بابودایی کە باسی ژنمان کرد ژن مافی لەسەر مێردی زۆرە هەروە مێردیش مافی لەسەر جنی زوره پیوستا وريابن ریابن کدیسان ببیانوئی خوا پرستی ناف نبه نجن مافی مردکی پژوبخه نپیابیش مافی جنکی پژوبخه پیغمبر صلی الله علیه وسلم فرمیتی كفى بالمرء اثما ان يضيع من يقود مروف او اند بسا بس اویک دبی بی جنو مسرف فچشی ضایب هر بيابك ما في جنو من دالكان زايب كا وندا قلنا حي بسا هل بتب نسبة جني شوا خوا سبحانه وتعالى آه كومالك آه ارجي آه خستوتا سرشاني جن لبران بري ميردا آه لسورة النساء دادا دا فرمي فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله افرتاني باش اوانن كا بۆ خواسوڵحاون و بۆ مێردیان ملکەچن لە سنووری شەرعداوە لە کاتێکدا کە مردیان لە ماڵمیە پارێزەرن بۆ مافەکانی مێردیان و پارێزەرن بۆ ماڵ و سامانی و پارێزەرن بۆ سوومع و حیا و حرمەتی مێردەکەیە. هەروەها منداڵی دیسان منداڵیش چ کوڕربن چکەچ چه وردن چ درشت دیسان لەسەر بابود دایک.

چاکەیان لەگەڵدا بکرێ و هاوکاری بکرێن و دڵیان ڕاب گیرێ. هەڵبەتە ژننو مێرد خێزاندا دەوێ پێکەوە هاوکار و تەبا بن بۆ کاروبارەکانی بەڕاوش بەڕێوە بن دیارە پیا و سەرپشتیاری خێزان ریژال و قوەوامون و علىە نیسا بەڵام ئەوە بەمانای کوێ خەتی و بەمانایی ئستیبداد و چەسانەوەی ژن و منداڵەکانی نییە پیاوی عاقل ئەو پیاوەیە لە عقل و هۆش و ئەزموو نیژنەکەی بەرەمەندە بۆ ئیداردانی ماڵ بەڵکو پیاوی جوامێر و پیاوان ئەو پیاوەکە کاروباری ماڵ ئایی ژنەکەی بکە زۆر نەچێتە نێو وردەکاریەکانەوە مەگە شتێک ئەوان سەرییان لێ دەرنەچێت ئەگەر نناوا باشە پیا و بەکو کرددەواری خۆما دەڵێن سژناانی نەبێ واتە شتێککە ئای دی ئافرەتە ئەووی بک ئەو مشورەکانی دیکە بخوا. ژنوێردە پێکەوە تەبا بن بەڕاوش کار وبارەکانیان بەڕێوە برن وە ڕێز ل یکدی بگرن وە خۆشەویستی یان بۆ یەکدی هەبێ، ڕێز و حرمەتیان بۆ یەکدی هەبێ، پێسانین یان بۆ یەکدی هەبێ، هیا و حرمەت یەکدی بەپارێزنوە ئاوێنەی یەکدیش بن،ەگەر پیاوێک تێبینی لە سەرژنەکەی هەبوو ژنێک تێبین لە سەر پیاوەکەی هەبوو، پێویستە بۆ یەکدی ئاوێنەبن لای دەرو دراێ خزموو دۆ و ئاشنا زەم و باسی یەکدی بکەن ئەوە هەم غەیبەتە، باشژ و مردی بن، هەم غیبە و پێشی چاکناابن و هەر کامێکیشان دڵی مکدرەر و ناڕەحد دەبێ بەرانبەر بەوی دی کە بە هیەوەکە ببیستیتەوە لەم لاولا ژنەکەی باسی کە دویخود مردەکەی باسی کردووە. ئەمە کورتەیەک و لەم بابەتە کە بە تاکیویت پێویستیمان بە سااو بەخۆدا جێرانەوە هەیە؟ چه لە مامەڵ لەگەڵ بابوودایک چه ناممەڵژ و مێرد لەگەلیێک دی منداڵەکانمان، شلقل خزمان شلقل درو دراوسيو نزيكان ليرد كوتايب مع دينين وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين